بسم اللە الرحمن الرحیم سەرەتا بە ناوی خوای گەورە و میهرەبان سوپاس بۆ خوای گەورە کە ئێمە تاقیکردنەوە هانی ژێر تاقیکردنەوە من دوو ساڵ پێش ئێستا نەشتەگەریەکم کرد لە یەکێک لە لای یەکێک دکتۆرەکان پێویست ناکە ناو دکتۆرەکان دێنین من شەبەکەیشی بۆم دانا پاش شەش حەوت مانگ شەبەکەکەم ئازارم زۆر بوو پاش چەنەها سەردانی چوومە لای وتی ئەمە هەتا تایە وابێت خوای گەورە کردی قسمەت و میهرەبانیمان دۆزیەوە کاک دکتۆر دلێر دۆزیەوە من هاتمە خزمەتی و وتی مامۆستا گیان ئینشاڵڵا ئەمە شتێک نییە قورس بێت ئیتر سەیری کرد و کۆمەڵێک عیلاجی دا پێم دوای عیلاجەکە برینەکە کرایەوە هاتمە لای و خۆشی برینەکەی کردەوە تحقیمێکی کرد تقریبا پاش ساڵێک سوپاس بۆ خوای گەورە هاتمەوە لای کاک دکتۆر و کاک دکتۆر وتی ئینشاڵڵا پشت بە خوای گەورە نەشتەگەرەکەت بۆ ئەکەم و ئینشاڵڵا سەرکەوتووشە بین و الحمدلله پاش پێش دوانزە ڕۆژ نەشتەگەرەکەی بۆم کرد و الحمدلله وا بە سەرکەوتوویی نەجاتمان بوو سوپاس بۆ خوای گەورە خوای گەورە دەست بگرێتە باڵی دکتۆر کاک دکتۆر دلێرە و ئێمە زۆر زۆر مەمنونم لێی هەتا هەتایە گەر ئەو نەبوایە من بەدەست ئەو شەبەکە و ئەیش و ئازارەوە هەر ئەمناڵە نەک بڵێین ئەو شتەی کە کاک دکتۆر لە سعرە هەرزانە بەڕاستی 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 شارەزایە. بەڕاستی میهرەبانی میهرەبانیە میهرەبانی تەنیا بۆ تاکە شەخس نیە میهرەبانی بۆ هەموو خەڵکێکە بۆ خەڵکی هەژار و فەقیر و ماندووە بەڕاستی داوا لە هەموو خێرخوازێک دەوڵەمەنێک هەر کەسێک ئەکەم هەر کەسێک 250 دینار خێری هەیە بێنێتی بۆ مستەشفای میهرەبانی بەڕاستی ئیسفادەی لێ ئەکەی بەڕاستی ئیسفادەی لێ ئەکەی بەڕاستی خەڵکی فەقیر ئیسفادەی کردە من شایەتی بۆ ئەدەم چەنێک مساعدەی خەڵکەکا و هاوکاری خەڵکەکا من شایەتی بۆ ئەدەم بۆ ئەم دنیا و بۆ ئەو دنیایش خوای گەورە سەربەرزی دنیا و قیامەتی کا ان شاء الله خوای گەورە مۆفەقی کا ڕەبی خوا لێت ڕازی بێت داوا ئەکەم لە خوای گەورە ئەوەی لە دڵتایە بۆ قیامەت ئەوەی لە دڵتایە ئێمە هەر میهرەبانی، دڵسۆزی و لێزانی.